منداڵەکانت کێ چاودێری ئەکا؟ وەڵایی لەکن ماڵە خوشکم چ بکەم من بۆ خۆم پێم بەخێو نابم. من بۆ خۆم چاودێریی خێزانم هەبوو تەقریبی ئەوە 4 ساڵ 5 ساڵە ئەو چاودێریە خێزانم لێ بڕاوە. ئەویشیان بڕیوە؟ بەڵێ تەقریبی 4 ساڵ 5 ساڵە ئی ئەو دوو منداڵانەشم بوو. یعنی مامۆستا گیان ئێستا من بەچی ئەو دوو منداڵانە بەخێو بکەم؟ وەڵڵاهی دینارێکم دە باخەڵە دانیە. وەڵڵاهی 250 دە باخەڵە دانیە. هیچ هاوکاریی نەکردووی لەم چوار پێنج ساڵە لە هیچ شوێنێکەوە؟ هیچ مامۆستا گیان هەرچی پێی دەڵێم یەعنی هەر کەسێکی ڕووی تێدەنێم دەڵێ لە تۆ خراپترم. وەڵڵاهی هانام. ژیانتان سەخت بووە؟ بەڵێ ئەرە وەڵڵا ئەرە وەڵڵاهی یەعنی حەیب نییە شەی وا بە دوو شەو بە سێ شەو نانی ڕەقم خواردووە هیچم دە ماڵەکەی دانیە ئێستاش لە قەڵازێمە دە خانوویەکی دامە. یەعنی دارەکانیشم بۆ خۆ بۆ کڕیون سوێن بەخوای گەورە نانی شێمێ ی ڕۆژێم نیە ئێستا مامۆستا گیان یان 250 یەک دینارێک چیە بەو خوای لە باخەڵم دا نیە. چی چ داواکارێکت هەیە لە لایەنی پەیوەندیدار بۆ ئەوەی چاو ئەو مووچەی چاودێری منداڵەکانت بۆ بگەڕێنێتەوە؟ وەڵاهی جا بە هیواتمەوە یەعنی چاودێریی خێزان بگەڕێتەوە زۆر زۆریشم پێ خۆش دەبێ. یەعنی 4 5 ساڵە کە بڕیانە ژیانت سەخت بووە؟ بەڵێ ئەرە وەڵا هیچ عەیب نیە مامۆستا گیان هەتاکو چوومە عەینی مزگەوتەکانیش. یەعنی چووم تەکلیفم لە خەڵکی کردووە تەکلیفم لە ئەنواع یەعنی خێرخوازی کردووە. بۆ ئیش چی ئیشێک ئەکەی جەناب؟ وەڵای بۆ خۆم ئیشی کرێکاریم دەکرد پشتم سەقەتە پشتم عەیب نەبێ فەقەراتی پێنج و شەشم لەسەر یەکە ئەوەش ئەها ئەوەش عەمەلیاتەکەمە ئەوە عەمەلیاتیشم هەردوو گچیلەکانیشم تەواو نییە هیچ مووچەیەکیشم نییە هیچ معاشێکیشم نییە وەڵڵاهی جاری وایە ئەگەر دڵم یەعنی ئەوەندە نییە وەعەرزێکەوم زۆر جاری وا هەبووە دەکەوم یەعنی بەدەست خۆم نییە پشتم بۆ هەڵناتەوە. منداڵەکانت کێ چاودێری ئەکا؟ وەڵڵاهی لەکن ماڵە خوشکم. چ بکەم من بۆ خۆم پێم بەخێو نابم.